داماوی کۆماری ئیسلامی لە بەرەنگار بوونەوە لەگەڵ کرۆنا. ڕۆژی چوارشەمە 29 گەلاوێژ وەزارتی تەندروستی کۆماری ئیسلامی ڕایگەیاند کە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا 2444 نەخۆشی نوێی کرۆنا لە ئێران شناسایی کراون و 153 کەس بەهۆی ئەو نەخۆشیەوە گیانیان لەدەستداوە. بە پێی هەر ئەم راپۆرتە کێگشتی توشبووانی کرۆنا سنووری 350,000 کەسی تێپەڕاندووە و ژمارەی قوربانیانی ئەم نەخۆشیەش گەیشتووەتە 20,125 کەس. لە هەمان حاڵ داوستانەکانی مازەندەران، تاران، قۆم، گوڵستان، خوراسانی شمالی، ئەردەبیل، ئیسفەهان، خوراسانی ڕەزەوی، کرمان، سمنان، ئازەربایجانی شەرقی، مەرکەزی، یەزد و گیلان، لە باردۆخی سووردان و دە ئوستانی دیکەش لە باردۆخی هۆشداردا بەسەر دەبن. ئەم ئامارانەی وەزارەتی تەندروستی ڕژیم لە حاڵێکدا بڵاو دەبێتەوە کە چەند ڕۆژ لەمەوبەر محەممەد ڕەزا مەحبوب فەڕ ئەندامی ستادی بەرەنگاربوونەوە لەگەڵ کرۆنا لاو توێژێکدا لەگەڵ ڕۆژنامەی جیهانی سنعات بەڕاشکاوی باسی لەوە کرد کە ڕاگەیاندنی زانیاری ورد و ڕوون هەر لە سەرەتاوە بوونی نەبووە و ئاماری کرۆنا ئەندازیاری کرابووە. ئەم ئەندامەی ستادی بەرەنگاربوونەوە لەگەڵ کرۆنا هەروەها وتی بەڕای من ئەو ئامارانەی کە لەلایەن وەزارەتی تەندروستییەوە ڕادەگەیەندرێ یەک بیستومی ئامارە ڕاستەقینەکەیە. ئەو هەروەها جەختیشی کردبووەوە کە ڕێک یەک مانگە بەلەک ڕاگەیاندنی ڕەسمی سەرهەڵدانی کرۆنا لە ئێران واتە لە سەرەتای مانگی بەفرانبار یەکەم نەخۆشی توشبووی کرۆنا شناسایی کرابوو. بەڵام ئەو کات دەوڵەت بە هۆکاری سیاسی و ئەمنی دەستیدایە نەهێنکاری و پاش ڕێوڕەسمی 22 بەهمەن و هەڵبژاردنی مەجلیس سەرنجام دەوڵەت بڕیاریدا کە بڵاوبوونەوەی ڤیرۆسی کرۆنا لە ئێران ڕاگەیەنێ. ڕۆژنامەی جیهانی سنعات بە خاتری ئەم توێژە داخرا. هەڵبەت ئەوە یەکەم جاریش نییە کە کارگێڕانی ڕژیم خۆیان درۆنانەوەی وەزارەتی تەندروستی و باقی سەرانی ڕژیم سەبارەت بە ئامار و داتاکانی پەیوەندیدار بە پانتایی بڵاوبوونەوەی کرۆنا ئاشکرا دەکەن. ڕۆژی دووشەمە 18 خاکلێوە حەمید سووری ئەندامی ستادی ملی مدیریەتی کرۆنا لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا دانی بەوە دانا کە لە ئێران نزیک بە 500,000 کەس تووشی نەخۆشی کرۆنا بوون. بەوتەی ئەو ئاماری تووشبووانی کرۆنا لە ئێران پتر لە 7 بەرابەر و نیو لە ئاماری ڕاگەیەندراوی وەزارەتی تەندروستی ڕژیم زیاترە. حەسەن ڕەوحانی بە پێی هەر ئەم ئامارە ساختانە فەرمانی ئاسایی کردنەوەی چالاکی ئابووری دەرکرد. نەهێنیکاری لە ئەنقەستی سەرانی ڕژیم سەبارەت بە ڕاستییەکانی سەرهەڵدانی ئەم ڤیرۆسە و پانتایی بڵاوبوونەوەکەی لە ئێران مقاومەت لە بەرانبەرخواستی قەرەنتینەی شار و شوێنە ئائینیەکان ناتەباوێژی ئاشکرای سەرانی ڕژیم سەبارەت بە چۆنیەتی بەرەنگار بوونەوە لەگەڵ بڵاوبوونەوەی خێرای ئەم ڤیرۆسە و ڕێگای کنترۆڵکردنی هەمووی ئەوانە بەڕوونی نیشانیدا کە ڕژیمی کۆماری ئیسلامی لە بەرەنگاربوونەوە لەگەڵ قەیرانی کرۆنا لەو پەڕی داماویدایە و هیچ ڕێکار و ستراتیژیکی ڕوونی نییە. داماوی و بێتوانایی کۆماری ئیسلامی لە بەرەنگاربوونەوە لەگەڵ بڵاوبوونەوەی ڤیرۆسی کرۆنا لە باردۆخێکدایە کە ئەزموونەکانی هەتا ئێستا بەڕوونی نیشانیانداوە کە سیاسەتی پەلامارەرانەی تێست وەرگرتن بەرین بۆ شناسایی گیرۆدەبووانی کۆڤیدی 19 جیاکردنەوەی خۆبەخشانەی ئەو کەسانەی وانیشانەکانی توش بوون بەم ڤیرۆسەیان پێوە دیارە شوێنگرتنی پەیوەندیەکان و قەرەنتینەی کەسەکان کە پەیوەندی نزیکیان لەگەڵ کەسانی توش بوو هەیە خستنە ژێرچاودێری تایبەتی نەخۆشەکان و هاوکات داخستن و قەرەنتینەی شارەکان و ڕەچاوکردنی پێوەڕە تەندروستیەکان لە زومرەی ڕێگا کاریگەرەکانی بەرەنگاربوونەوە و کنترۆڵی ئەم ڤیرۆسە دێتە ئەژمار. باگرتنەبەری هەر ئەم ستراتێژیە لە وڵاتانێک وەک کۆرەی باشوور، تایوان، ڤیێتنام، سنگاپور و ئەوروپای ڕۆژاوا لەوانە وڵاتانی نۆروێژ و فەنلاند تا ڕادەیەکی زۆر بڵاوبوونەوەی ئەم ڤیرۆسە کنترۆڵکراوە و جەماوەریش ئاسۆیەکی ڕوونیان بۆ بەرەنگاربوونەوە لەگەڵ ئەم پەتایە لەبەرچاوە. بەڵام
لئیران هرم استراتیجه و بکرده و در هنانی ام پیورانه و تا قربانی امنجی سیاستی دماوانه کماری اسلامی. لئیران همو نیشانکان او من پیدلین که رژیم استراتیجی شری درش خاینی لگل ام قیرانه و تا گیشتن با امنجی ایمن کرنی کمالگای لرگای گیرو دبونی دو سه همی جمعیتی ایران با ویروسی کرونای گرتوه تبر. هر بویا دولت نتست ورگرتنی چالک با امنجی شوین گرتنو قرنطینه کسکن که پیوندی نزی کن نگل نخوشکن هیو نا قرنطینه شارکن و شوین آین یکانی با جدی انجام داوا. رژیم با کردوار رگای اوالا هشتوه توا که با گیرو دبونی دو سه همی جمعیت کومالگا توانای برگری گشتی پیدا بکد. حالبد کسری بودجه دولت و دزیو گندلی ریشدارکن قیرانی پیکاتی سرمایداری ایران و دابزینی داحت نوتیکن رایگای کن بو دابین کرنی آبوری قرنطینه جدی نهشتوه توا. رژیم هر بم هو کارانو بهوی او پیکات سیاسی و ایدولوژی که هیتیو هر وها بهوی لاوازمونی جرخانی تندرستی و درمانی نتوانه قیرانی کرونا کنترل کد. کمار اسلامی بفروفیل و درونانو هل دادا پانتایی ترسناکی امکار ساتا زولوی که هیچ گول تر نیشان داد. بگو من سرانجام بپشت بستن بدستکوت و پیشکوت نزانستی کن قیرانی کرونا کنترل دکریتو سردمی رزگاربون لچنگ کرونای کمار اسلامیش دگاته. روتی رولگشی من گرتنو نارضایتی کری کاری کنو پرسنی نارضایتی گشتی کن نیشانی دادن. که جماوری کری کار و زحمت کشی ایران حوکات لگل ململانه کردن نگل قیرانی کرونو سنگربندی لبران بردس رجی حملانه رژیم با سرکار و بجیوی خلق بستین و پیداوستی کنی رزگار بون لچن کمار اسلامی دبینده کن. کمار اسلامی نه تنیا لبران بر قیرانی کرونا بلکو لبران بر همو قیرانکان دا داماو بتوانایا. پیگه کمار اسلامی ناسقام گیرتر بوا نه به ریگا بدرید که کمار اسلامی بسر من دا ویران بید. پیویسته لجرگه منگرتنی کریکاری و نارضایتی جماوری استادا کمیتکانی منگرتن کمیتکانی کارخانه و شورا و نوانده جماوری کن لکارخانه و ناوندی خزمتگزاری و گرککانی شار پیک بین. ام ناوندانه لباردوخی استادا دتوانن وک ارگانی رایبری منگرتن و نارضایتی کن دولو نخشیان بیتو لدجواری روخانی رژیمیش دا وک ناوندکانی ده سلاداریتی جماوری کریکار و زحمت کش چالاکی بکن.